جارێکی دیکە دەگەڕێنەوە ڕۆژاوای کوردستان لە حەسەکە پەیامدەرمان لە بازحەد لەگەڵمانە لەبارەی دۆخی بازاڕ و هەروەها بەرزی و نزمی نرخەکان لابام کاتت باش فەرموو جارێکی دیکە باسی بابەتەکە بکە. بەڵێ دەم باش وەکەم زانن پێێت مەهە ڕەمەزانێ دی تەفگەرە بازاران بازارێن ڕۆژاوای کوردستانی چالاک دبێ هەر هەتا خەلکە لەسەر کردینا کەرەستەیەن تایبەت ببێ مەهێشی زێدە دبن نەمازە باژاری حەسەکێ بۆ تێناسکردن وەک مەزنترین باژار لە ڕۆژاوای کوردستانی لە کانتۆنا جزیرێ ژبەر بۆ گوندەواری باژاری حەسەکێ بگشتی خەلکێن وێ بەری خۆ دێن بازاری باژاری حەسەکێش بۆ کەرەستەیەن خۆ بکردن ئەمزانێت پێ بەهاتنا وێ مەهێ هەند جاران نرخی کەرەستەیان بۆها دبێ بازرگان دەبێژن بۆ ئەبیێ گرێدایە بێ نرخی دۆلار بەریانبەری لێرەیە سووری لێ هەلبەت ئەبێ گازنان جەم وڵاتیان چێ دکە نەڕاستیبوونەکێ جەما پەیدا دکەن نەها ئەمەلتاخە ساڵحین یا باژاری حەسەکێ ئەف تەختێ ناسکردن بۆ تاخێک ژ تاخی کوردانێ لە باژاری حەسەکێش بەرگۆ ئەمزانی پێ باژاری حەسەکێ گەلەک پێ کاتەیەن عەرەبجی تێدەنێ نەها لەبێ دەوڵاتیەکە بمەرەیش بۆ ئەمزانە بن ڕەو شامەها ڕەمەزانێ وێ مەهێ چاوایێ هەر هاتا خەلکێ چاوایێ دەست پێکێ ڕەمەزاناتە پیرۆز بێ ڕەمەزان ئیساڵ پەر چاوایێ دەست پێکە ڕەمەزانێ ئەس پیرۆز دکم هیچ کەسێ مسلمان بە دیهۆلی ئیسلامی ئەس خێراتنا قەناتی وای 24 کوردستان 24 دکن مرۆژی یعنی خۆشێ بەڵێ ئەمزانە پێ چەند ڕۆژێن تالی دێ پلەیەن گەرماهیێ بلند بوو ژی ئەس بێژم ڕەوشا باوسەقای ژینا ئالی کار بوو بوار لێ ڕەمەزاناتە چاوا دەرباز دەبێ خودێ یعنی بیشکلێکی عام وڵات ئێمە یعنی گەرمێ لێ ساڵە ئی ساڵ جوداتر جێمێ ساڵێ بەرێ دێ یعنی جو خوش روشا بازار چاوایه هر هاتا خلکی چاوایه نرخی کرستیان چاوانه هل بد حمو کرستیان تا بد به مهی ایرو بازار روش اول بازار حسکی پیدا ده بن یانا خدی از بی قدر امکان گلکشت هنه تی چی بو خازی متوفره حمد تشت هی ملت داد کبیر سو باشقاره دکرن طبعا جمع سوک هنه اسواق گلک اسواق هنه لجينا جي اسعار بلندن هناكي نلقورا كيفا ملتن لجينا جي جي اسعار باشن ومناسب تو كسكي كاركر نرخي وان كرستيان اشتر چاوايا ام دبينن نرخي كرستيان روجاواي كردستاني گريدايا بنرخي دولار تاوي گو كاركر موچاين خواه بلريا سوري دبن تو كسكي كاركر نرخي وان كرستيان اشتر چاوايا خده ام بينن واقعي معيشته جبرقو أمد محيطك تاني ناعيشن أمد ولادك تاني دردوري مهن يعني تأثير بهابونا الولاد عالمي وتأثير دولار وتأثير وقت بحصارة قلت أبا قرن الجواري ما تأثير في المسجدك يعني أمجي وك ملتك وك منطقاك جباجاري روجافاي كردستاني أمجيان دكند حالاك الشردة قال لك تسلجي ما درباس بن بصحوب يعني بزحمتي درباس بن نرخی وان پچکی بلندن یعنی سپاسیاتت کم سپاسیاتت کم و گوداخ بیا کرن هلبت نرخی کرستان روجاوای کردستان بوهای دمه رمضان دست پیکا مه رمضان نرخی کرستان هینجی بوها بو لید هر دو روز انداوی ده هین جارا نرخی کرستان نرخی شینکایی و میوه داد کده از خوازم پچکی بحثا رو شا باجاری حسکی بکم باجاری حسکی تیناس کرن بو جواری خزمت گزاریت گلت که مسیحی بتایبت آف آف هر چار روزان جاره که بتنی تی بازاری حسه که روش الکتریک جی نزده لی بده سپیک ماه رمضان الکتریک امکان بیشتر پیدا ده با آواه کی باش لی بازاری حسه که مگه ته جمره خلقین بازاری حسه که بیشتر کریز سوریه زده بو ابجی جبر بو کوچ برین رقای درازوری و حالا بجی بری خودان بازاری حسه که هل بد بندور آبیه که جیل بازار باجیر هی. بله لباس حد سپاس که باشیوشی راست قول لحسه کوه لەگەڵمان بوویت.